سڵاوتان لێبێ هاوڕێیان، هیوادارم زۆر زۆر باش بن. لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان، ئەم جارە باسی وەرزی پێنجەم و کۆتایی زنجیرەی Stranger Things تان بۆ ئەکەم. ئەو چوار episode ەی کە بڵاو کراوەتەوە، واتە episode ەکانی یەکەم، دووەم، سێم، چوارەم. دوای سێ ساڵ و نیو چاوەڕوانی کە ماوەیەکی زۆر زۆرە و کاتێکی زۆر زۆرە چاوەڕێین، توانیمان بینەری بەشێک لە ئەڵلقەکانی کۆتایی زنجیرەی Stranger Things بین و چوار ئەڵلقەی کەماوە کە لە کۆتایی پێتان ئەڵێم کێ و چوار ئەڵلقەیەشە بینین. جا لەم ڤیدیۆیە باسی هەر یەک لە episode ەکانەکەین و ئەگەر پێویست کا شتێکی تابێشی بکەینەوە شیەکەینەوە و جیاواز لەوە rating بۆ episode ەکان دانێم و سەیری rating ی هەموو جیهانیشەکەین بزانین episode ەکان چەندیان وەرگرتووە. ئەنجا با دەست پێ بکەین و فەرموون ئێستاش ئێوە و باسکردنی ئەڵقەی یەکەم. episode ی یەکەم دەستپێکێکی سادە و جوانی هەبوو کە پیشانمانەیە هەر یەکێک لەم کارەکتەرانی کە ئێمەی ناسین لە دوای ماوە زۆری کە نەمان بینیون سەرقاڵی چین و بە چیا تێپەڕن و لە ماوەی ئەم سێ ساڵەیە چی لە ژیانیانە ڕوویاوە. وردە وردە پیشانمانەیە هەموو کارەکتەرەکان و یەکەم دەقەکە دەست پێەکە بە کارەکتەری هۆڵی دەست پێکا کەمەش پیشانمانەیە ئەم کارەکتەرە، ئەم خاتوونە بچووکە چەند گرنگی هەیە لەم وەرزەیە و هەر لە یەکەمەوە کەسێکە بینێ کە کارەکتەرێکی mystery ە و لە دوایە زانیمان کێ ئەم کارەکتەرە. ئەتر دوایەوە میوزیکی Stranger Things دەست پێەکە و جەوێکی زۆر خۆشمان پیشانە هی Stranger Things و پیشانمانەیە کە خێزانی بایرز ئێستا لەگەڵ خێزانی ویڵەراژی. ئەتر وەکوتم دوای سێ ساڵ و نیو بینینەوەیان هەستێکی خۆش بوو بەو میوزیکە و پیشانیان هەر یەکێک لە کارەکتەرەکان سەرقاڵی چین. ئەوەی کە گرنگ بوو لەم episode ە یەکێک بوو لەو شتانی کە پیشانیان ئێستا هاوکنز جەیشێکی زۆر زۆر لەوەیە سەرقاڵیەوەن کە لێکۆڵینەوە دەربارەی Upside Down ەکەن و جیاواز لەوە بە دوای ئلێڤن ئاگەڕێن. ئلێڤنیش لەلایەکی کەەوە لەگەڵ هۆپا خەریکی ڕاهێنانکردە بۆی کە بەهێزتر بێ و بتوانێت دژی ئەو شتە گەورەیە، ئەو هەڕەشە گەورەیە بۆسێتەوە کە ڕووی کردوێتە هۆکینز. ئەجا یەکێکە لە شتە گرنگەکان لەم episode ە کە پێم خۆشە باسی کەم ئەویش ئەوەیە کە ئەم هێزە سەربازیی کە هاتوونەتە هۆکینز بەدزیەوە لە Upside Down ا base ێکیان داناوە، واتە لەوێ شوێنێکیان دروست کردووە و خەریکی لێکۆڵینەوەن و لە هەمان کاتا وەکو وتم بە دوای ئلێڤنی شاگەڕن. جا بە دڵنیاوە هیچ ئەڵقەیەکی Stranger Things بەبێ کێشە ناڕوا. لە نیوەی episode ەکەوە سادەیەکە کۆتایی هاتوو، دەست کرا بە فەرتەنە و کێشەکان و ئەو پلانەیان پیشانین کە دایان ناوە. پلانەکان چی بوو؟ هۆپەر بچێتە ناو Upside Down ەوە بۆی کە ڤێکنا بدۆزێتەوە بۆ هەتا هەتایە بیکوژێ، کە توانم بڵێم ئەمە شتێکی قورسە، بەڵام ئەمان خۆیان بە وەزعەکە ڕاهاتوون، ئەوەنە چوونەتە Upside Down و هاتوونەتەوە و شەڕیان لەگەڵ دێمەگۆرگنا کردووە. ئەتر وەک بینیمان ئەم جەماعەتە هەمان پێکەوە پلانێکی باشیان دانابوو و هەمیانیان زانی کە هەریەکە و ئیشی چییە لە پلانەکەیە و سەرەتا شتەکان زۆر زۆر بە باشیە ڕۆی، بەڵام دواتر پلانەکە تێکچوو. کۆتایی episode ەکەش بۆ کۆتایی هات کە یەکێک لە دێمەگۆرگنەکان هێرشی کردە سەر ماڵی ویڵەرەکان، واتە هێرشی کردە سەر ئایلەی مایک. وەکو دەستپێک episode ی یەکەم episode ێکی زۆر باش بوو، یەکسەر چیرۆکێکی جوانی پیشان نین و ئەو هەستەی بۆ دروست کردین کە بەڵێمانێ بزانین episode ی داهاتوو چی ڕۆیات. بۆیە rating ی من بۆم episode ە 8.4 بێ لە 10 و لە کۆتاییە سەیری rating ی هەموو episode ەکانەکەینەوە پێکەوە. 8.4 بۆ episode ی یەکەم لەلایەن منەوە. ئەڵلقەی دووەم بە ڕووداوێکی زۆر ناخۆش دەستی پێکرد، ئەویشە و کە یەکێ لە دێمەگۆرگنەکان چوو بۆ ماڵی ویڵەرەکان و تێد ویڵەر و کێرن ویڵەری دایک و باوکی مایکی زۆر زۆر بە خراپی بریندار کرد. تا ئیلێڤن و جەماعەتەکەی گەیشتنەوێ ڕووداوەکە ڕوویا بوو، بۆی ئەمان نەیانتوانی هیچ بکەن و ئیلێڤن دوای دێمەگۆرگنەکە کەوت بۆ Upside Down بۆی کە هۆڵی ڕزگارکە، بەڵام هەروەک بینیمان ئەویش نەگەیشت بە هیچ و تەنها لەوێ هۆپەری دۆزیەوە. ئەوەش باش بوو کە هۆپەری دۆزیەوە و ئەم دوو کارەکتەرە پێکەوە ئێستا لە Upside Down ن. جامی episode ە ڕووداوی زۆر زۆر گرنگی تیا بوو و وردە وردە بۆمان دەرکەوت کە وڵ ئێستا زۆر زیاترە وەک لەوەی کە لە پێشترا هەبووە. وڵ ئەتوانێت لە چاوی ڤێکنا و ئەو کەسانی کە ئەو target ێکا و جیاواز لەوە لە چاوی دێمە گۆرگنەکانەوە شت ببینێ، واتە ئیتر لە Upside Down بێ یاخود لە دیوی ژیانەکە و جیهانەکەی خۆیان بێ، وڵ ئەتوانێت لە چاوی ئەو شتانی Upside Down ەوە شت ببینێ، کامەش خۆی لە خۆیان شتێکی باشەوە ئەگەر بتوانێت کۆنتترۆلی بکە بە دڵنیایەوە توانێ لە سوودی خۆیان بەکاری بێنێ. وردە وردە و کارەکتەرە نادیاری لەگەڵ هۆڵیا قسەیە کرد بە ناوی مستەر واتسدەوە بۆیان ئاشکرا کردین. وردە وردە پیشانیان هەین کە ئەم کارەکتەرە کێیە، ئەویش دەرکەوت لە کۆتاییە کە هێنریە. واتا توانین بڵین ڤێکنا لە ژێر ناوێکی کە هاتووە مناڵەکانی هاوکینز هەڵەخەڵەتێنێ. هەوڵێن بۆ هەر episode ێک کەم کەم باسی بکەین بۆی کە زوو بچینە سەر دیمەنی کۆتایی و جیاواز لەوە لە کۆتاییە هەموو ئەڵلقەکان بە یەک جار باس بکەم و ڕای خۆم بڵێم لەسەری. بۆیە ئێستا با یەکسەر بچینە سەر rating ی episode ی دووەم. بۆ من ئەم episode ە 8.8 دەبێ لە 10، لەبری بەجدی بەلامەوە شاز بوو و زۆر زۆر بەدڵم بوو و هەر لە episode ی دووەمەوە وای لێکردم کە بڵێم بەڕاستی ئەم سێ ساڵەی کە چاوەڕێمان کردووە شایەنی بووە و بە زیایە نەچووە. دەستپێکی ئەڵلقەی سێم بەو دیوارە دەستپێکا کە لە episode ی دووەمەوە پیشانیین و یەکێکە لە شتە گرنگەکانی ئەم وەرزە. دەستپێکی episode ەکە ئەوەمان پیشانەیە کە هۆپەر و ئلێڤن خەریکن زۆر هەوڵێن ئەم دیوارە بشکێنن یان لە شوێنێک بتوانن بچنە ناوە بۆی کە بزانن چییە، بەڵام ئەم دیوارە بەرگریەکە و ناتوانن و دواتر بەشێک لەو سەربازانەی کە لە ناو Upside Down ان یەن بۆ ئەو شوێنە و ئیتر شەڕێک ڕۆیە لە نێوان هۆپەر و ئلێڤن و ئەم سەربازانەیە. دواتر کە ئەم شەڕە ڕۆیە سێرەگەین سەربازەکان شتێکیان پێیە کاتوانێت کۆنتترۆلی ئلێڤن کە هەروەکو چۆن هۆپەرەڵێ kryptonite یان بۆ ئلێڤن دروست کردووە. ئەم قسەیە زۆر جوانە، شوپانێکی زۆر جوانە لە نێوان سوپەرمان و ئیلێڤنە. هەروەکو هەموومان ئەزانین سوپەرمان یەکێکە لە بەهێزترین کارەکتەرەکان و هیچ شتێک نییە ڕایگرێ بێجگە لە یەک شت کە پێوترێ kryptonite. ئەنجا بۆیە هۆپەریش بەم شتە ئەڵێ kryptonite بە مانایەوە دێ کە تاکە شتە ئەتوانێ ئیلێڤن ڕابگرێ و وایتر ئەوە تا ئێستا حکوومەت دۆزیوەتەوە بۆی کە بتوانن ئیلێڤنی پێ بوەستێنن. جا دواتر بەشێک لە پلانەکانی ڤێکنا ئاشکرا بێ، ئەویش ئەوەیە کە وڵ لە چاوی کەسێکی نوێوە شتەکانی بینیوە کە یەکێکە لە victim ە تازەکان، یەکێکە لە قوربانیە تازەکان، مناڵێکی قەڵەوە بە ناوی دێرک. لێرەوە ئەم کارکتەرە نوێیەتە ناوە کە ئەم وەرزە خەڵک زۆر زۆر بەدڵێتی و کارکتەرێکی زۆر زۆر هەزەلیە بە ناوی دێرک تێرنبۆ. ئیترە جەماعەت پلانێک دانن بۆ ئەوەیە کە خێزانی تێرنبۆ ڕزگار بکەن و دێرک ببەنە شوێنێک کە پارێزراو بێ بۆی کە ڤێکنا نەتوانێت ئەم کارکتەرە ببات. بۆیە چەند ڕووداوێکی زۆر خۆشڕۆیە و ئەتوانم بڵێم یەکێک بوو لە episode ە زۆر شازەکان بۆی کارکتەری دێرێکەوە. کەمێک بینەوە سەر باسی کارەکتەری هۆڵی و ئەو شوێنەی کە تایەتی، کە شوێنێکە هەر بەپێی ڕووناکیەکەی و ئەو ڕەنەی کە دانراوە وامان لێیەکا کە پێمان بڵێ وەکو خەوێک وایە، وەکو خەیاڵێک وایە، وەکو شوێنێک وایە کە ها نییە لە ڕاستە، بەڵام بە خەیاڵ لەویان. ئاگادار بن ئەو ڕووناکیانە کە لە فیلمێکە زنجیرەیەکە شتێکە ئاوە بەکار ها و ڕووناکیەکە کە شەوقەیاتەوە glow ی هەیە، ئەمە بەمانایەوەیە یاخود خەوە یاخود شوێنێکە کە نییە بەڵام ئەوەیە بە خەیاڵ تیایە. جا ئەوەی کە پیشانی ئێمە هۆڵی هیچ کێشەیەکی نییە، جەوی خۆشە و هێنری کە ماڵەکە بەجێڵێ ئەڵە بە دڵی خۆ چیەگەی بیکە ماڵی خۆتە، بەڵام مەڕۆ بەرەو دارستانەکە لەبەرەوەی وەحشەکان لەوێن وای پێڵێ. و لەو کاتە ئێمە نەمانەزانی چی لە دارستانەکەی و بۆچی وای پێڵێ. دواتر دوایەوەی پیشانمانە هۆڵی کەمێک خۆی مەشغوڵەکەوانە سێرەکە نامەیەکی بۆ هاتووە، لەو نامەیە نووسراوە من هێنریم و پێویستم بە یارمەتیە، کە ئەمەش تۆزێ هەر لە یەکەم و دیارە، یعنی ها هەستەکەی شتێک هەیە لێرە و بە ئەگەرێکی زۆرەوە هێنری نییە، هێنری بۆ وای پێڵێ، چونکە هێنری لە سەرەتای episode ەکەی پێوت مەڕۆ بۆ دارستانەکە. هۆڵی بە قسەی نامەکەکە و ئەڕوا بەرەو دارستانەکە و لەوێ شوێنێکە دۆزێتەوە کە وەکو ئەشکەوتێکە کونێکە ئەتوانێت بچێتە ژوورەوە، بەڵام ئەترسێ و ڕاگا بەهۆی ئەوەی کە هەستەکە بەڵێ کەسێکە لێرە هەیە. ڕاکە ڕاکە لە شوێنێکاکەوێ خۆیە شارێتەوە، کارەکتەرێک یەت دەرەکەوێت لە پڕ کامێراکەوە angle ێکە لە قاچیەوە ئەم کارەکتەرە تا چێتە سەر دەموچاوی. ڕاستیتان پێڵێم من حەزمە کرد ئێدی بێ و چاوەڕێمە کرد ئێدی بێ، کەچی دەرکەو ماکسە. ئەمە شەر دڵخۆشکەرە و زۆر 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 زۆرم پێخۆش بوو، بەڵام من حەزمەکە زیاتر ئێدی بێ و چاوەڕێی ئێدی بووم. دوایی لە کۆتاییە ماکسمان بینیەوە دوای چەند episode ێک، دوایەوەی کە نەمانەزانی ماکس چی لێ هاتووە بۆچی خەبەری نەبۆتەوە، بینیمانەوە کە لەم شوێنە خەیاڵی ڤێکنایە. جا ماکس بوو بە تەڕەزان، تۆزێ سەروشکڵی شێوا بوو، بەڵام بەجدی بینینەوەی ماکس لێرا زۆر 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 بەچێژ بوو و زۆر خۆش بوو، هەستێکی تایبەتی هەبوو. ئەنجا جەماعەت سێرکەن ئەو دیمەنەی کە من چاوەڕێ بووم یەکێک بە AI دروستی کردووە، لە جیاتی ئەوەی کە ماکس دەرکەوێ ئێدی دەرەکەوێ. سێرکەن کە جوانە، با بێتە سەر شاشەکە. جا بینەوە سەر بابەتە سەرەکیەکەی episode ەکە. پلانەکەەوە بوو کە دێرێک و خێزانەکەی خەو لێ بخەن، بیان فرێنن لە شوێنێک دایانێن چایان ببەستنەوە بۆی کە دێمە گۆرگنەکەی ڤێکنا نیان دۆزێتەوە و ئەمانی ژووسیان دێمە گۆرگنەکە بگرن. بەڵام وەکۆ مجارێک پلانەکە تێک چوو و لە بەرەوەی دیپشت دێرێک مناڵێکی زۆری ئاجە شتەکەی لە چاوی کردەوە دێمە گۆرگنەکە زانی لە کوێن و کۆمەڵێک کێشەی زۆر ڕوویا، بەڵام بەڕاستی زۆر کۆمیدی بوو ئەم episode ە، نێشتی کۆمیدی تیا بوو بەهۆی ئێرکا و dipshit دێرکەوە. بەڵێ منیش پێڵم dipshit دێرک. ئەنجا بەجدی کارکتەری دێرک کارکتەرێکی خۆشەویستە، هیوادارم لەو چوار episode ە شاکەماوە تۆزێ چێژ لە ڕۆڵبینینەکەی ببینین. ئەنجا بینە سەر rating ی episode ی سێم. زۆر زۆرم بەدڵ بووم episode ە و کۆمەڵێک سەرکێشی تیا بوو، هەنێشتی کۆمیدی تیا بوو و توانم بڵێم خۆشتر بوو لە دوو episode ەکەی پێشتر و ماکسی شاتەوە. بۆیە rating ی من بۆ episode ی سێم 9 لە 10 بێ و هەستەکەم rating ێکی باش بێ 9 لە 10 و ئێوەش ئەتوان لە comment ا rating ی خۆتان بنووسن. ئەنجا بینە سەر باسی episode ی چوارەم کە Stranger Things و دوو دەرهێنەرەکە Duffer Brothers بەم episode ە مێژوویان بۆ خۆیان نووسیەوە و ئەمە یەکێکە لە باشترین episode ەکانی مێژووی زنجیرە کە تا ئێستا هەبێت. ئەم episode ە زۆر شاز بوو و ئێستا هەوڵێم وردە وردە باسی ڕووداوەکان بکەین. لە ڕووداوەکەەوە دەست پێەکەم کە سەربازەکان دەستیان کرد بە کۆکردنەوەی مناڵەکانی هەموو هۆکنس لە بەرەوەی ئەیانزانی ڤێکنا ئەم مناڵانەیەوێ، بەڵام بۆ پارێزگاریکردن لە مناڵەکان کۆیان نەکردنەوە. بۆ ئەوە کۆیان کردنەوە لەبەروی ئەم جەنەراڵە تازەیە، ئەم دکتۆرە تازەیە داوای کردوون بۆی کە وەکو تەڵەیەک بۆ گرتنی ڤێکنا بەکاری بێنێ، کە ئەمەش کە بیری لەکەیتەوە زۆر خراپە. تەنانەت سەربازەکان خۆیان پێیان ناخۆش بوو و لەگەڵ ڕای ئەم دکتۆرەیان نەبوون، ئەم جەنەراڵ تازەی کە هاتوون کە کەسێکی دڕەق و ئیزعاجە. هەر بۆیە پلانە نوێکەی جەماعەت چی بوو؟ ڕزگارکردنی ئەم مناڵانە بوو بۆ ئەوەی کە نەکەونە دەستی ڤێکنا، چون دێرکیان ڕازی کرد و بەکاریان هێنا بۆی کە لەناو مناڵەکان نابێت و توانن ئەم مناڵانە لە شوێنێکەوە ڕزگارکەن، کە بەڕاستی من ئەمزانی ئەو شتە سەر ناگرێت لەبەری قورس بوو تۆ بتوانی ئەو هەموو مناڵە لە base ێکی گەورەی ئەو هەموو سەربازایە بێنیتە دەرەوە. ئەنجا دواتر دیمەنی ماکس و هۆڵیمان هەبوو کە ماکس بۆ هۆڵی باس کرا ماوەی کە بەخەبەر نەبووە لێرە چی ڕوویاوە بە چیا تێپەڕیوە و ئەم شوێنە کوێیە. کۆمەڵشتی زۆر زۆر باشمان بۆ ڕوون بۆ لەم دیمەنەیە و هەروەکو لە باسکردنی episode ەکەی پێشتریشا باسم کرد بینینەوەی ماکس زۆر خۆش بوو و هیوادارم نەمرێت بە شێوازێک لە شێوازەکان لە ئەڵلقەکانی داهاتووە. هیوادارم ئەویش دەربازی بێ لەگەڵ هۆڵیا، نەک لە پێناو هۆڵیا خۆی بک بە قوربانیان شتێکی لەم شێوەیە. ئەجا پێشەوەی بچینە سەر باسکردنی دوو گرنگترین دیمەنی episode ەکە، ئەو دوو دیمەنەی کە ئیترم episode ەی تەقانەوە و کردی بە یەکێک لە episode ە مویمەکان، حەزەکەم باسی دیمەنەکانی dipshit دێرک کەم کە بەجدی زۆر زۆر خۆش بوو، زۆر کۆمیدی بوو، بورا بووینەوە بە دیاریەوە. ئەو کاتێک کە شتەکانی بەدەستەوەی کێشا بە سەری مناڵەکانە، ئەی بڕۆن بۆ لای جەماعەتان بن بۆ لای Mister Whatsit، زۆر زۆر کۆمیدی بوو و هیوادارم دیمەنی کەی لەم شێوەی دێرک مابێ و ببینین لە episode ەکانی داهاتوە. ئەنجا بینە سەر باسکردنی دیمەنە زۆر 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 گرنگەکانی ئەم episode ە. هەروەکە زانین 11 و هۆپەر لە Upside Down ن و 11 چوە ناو مێشکی یەکێک لە سەربازەکانەوە، بەهۆی ئەوەوە base ەکەی بینی و ناو base ەکەی بینی کە سەربازەکان دایان ناوە و بۆی دەرکەوت لەوێ درگایەکی نهێنی هەیە، لە پشت ئەو درگایەوە شتێکی بەهێز هەیە، شتێکی بەهێز لە پشتی درگاکەوە قفڵ کراوە. ئەتر 11 و هۆپەر وایان زانی ڤێکنایە ئەم شتێکە لەویایە، بۆیە پلانیان دانا کە بچنە ناو شوێنی سەربازەکانەوە و ئەگەرەوەی کە لە پشت دەرگاکەوە بێ ڤێکنا بێ بیکوژن و بەتەواوەتی ئەم بابەتە کۆتایی پێبێنن. دواتر بینیمان کۆمەڵە سەرکێشی و دیمەنی ئاکشنی زۆر زۆر ڕوویە و ئەوەی کە ناخۆش بوو دیسان وامانەزانی هۆپەر شتێکی لێ بەسەریە، کۆمەڵێک تێنتی و شتی لە خۆی بەستبوو و بە ئلێڤنی و تۆ بڕۆ و ویستی بچێتە ئەو دیوی درگاکەوە و وایە زانی ڤێکنایە بە حساب خۆی پیا تەقانەوە. ترێمەش باوەڕمان کردبوو بەڕاستی هەستیەوەی یامێ کە هۆپەر خۆی کوژێت و زۆر ناخۆش بوو، چونکە یعنی ئامادە نەبووین لە چوار episode ی یەکەمە یەکسەر یەکێک لە کارەکتەرە سەرەکی و خۆشەویستەکان بەو شێوەیە بمرێ. بەڵام دوای ئەوەی درگاکەی کردەوە خۆی نەتەقانەوە، گەڕایەوە و ئلێڤنی بان کرد و درگاکەی کردەوە پیشانیا کە کێ لە پشتی درگاکەوەیە. شتێکی زۆر چاوەڕوان نەکراو ڕوویە، ئەویش دەرکەوتنەوەی کارەکتەری کاڵی بوو، واتە Number Eight، ئەو خوشکەی ئلێڤن کە لە season ی دوو episode ی حەوت بینیمان، کە پێم وابێ لە مێژووی Stranger Things یەکێکە لە ئەو episode انەی کە خەڵکێکی زۆر گرەی لەسەر هەبوو و یانوت ئەم episode ە بێسوود بووە. بەڵام ئەمەی کە ڕووی یا پیشانیان کە Duffer Brother ئەو episode ەیان لە وەرزی دووەما داناوە شتێکی بێسوود نەبوو، هەمووی پلان بۆ بۆ ئێستا کارەکتەری کاڵی دەرکەوتەوە و لێرەوە ئەو جەماعەتێکە ستۆریەکەی منیان بینیەوە. ئەزان من بە تەنیا سێری ئەم وەرزەم نەکرد، لەگەڵ ئەو برادرایە سێرم کرد کە ناوی سانە. سان زۆر زیرەک بوو لەو کاتە پێشەوەی درگاکە بکرێتەوە ئەسڵان بگەینەوە دیمەنانی کە هۆپەروان بچنە شوێنەکە ئەو لە خۆیەوە وتی لەوانەیە ئەوەی کە لە پشت درگاکەوەیە خوشکەکەی ئیلێڤن بێت ئەوەی کە کۆن بینیومانە ئەتر بەڕاستیەوە شتێکی زۆر مویم بوو لێرەوە دەستخۆشی و لەکەم دوایگەرم ڤیددیو بینیۆ بۆی بزانیت بەڕاستی بەلامەوە مویم بوو کە توانی ئەو شتە ئاشکراکەی پێشەوەی ببینین ئەنجا وەکو بینیمان کارەکتەری کالی گەڕایەوە کە خوشکەکەی ئیلێڤنە و بۆمان دەرکەوت ئەمان لەوێ کە سجنیان کردووە ئەم هێزە مهمە بەقوتە زۆرە بەکارەهێنن بۆی کە کۆنتترۆلی ئیلێڤنی پێ بکەن. بەڵێ واتە ئەمە بە بەردێک دووسێ چۆلەکەمان کوشت بۆمان دەرکەوت کێ لە پشتەوەی بۆمان دەرکەوت ئەو هێزەی کە ئیلێڤن کۆنتترۆڵەکە لە کوێیەت و لەلایەن کێوەیە و Duffer Brother پێیان وتینەوە episode ەی کە لە season ی دوا دامانناوە پێتان وتین زیایە زیایە نەبووە و هەمووی setup و پلانێک بووە بۆ ئەم دەقەیە ئەمەش باسکردنی یەکێک لە دیمەنە گرنگەکان بوو ئەنجای تر ئێستا وەرن با بینە سەر باسکردنی گرنگترین دیمەنی بڵێم چی مێژووی Stranger Things یان نازانم بەجدی ئیترەها ئەوەی کە واو لەکە شۆکە بی هەڵستی لە شوێنی خۆ ئینگلیزەکان ئەڵێن goosebump ئا قۆڵێ وای لێ دەستە ئاوای لێ ڕێک ڕێک بەو شێوەیەم لێ هاو لەو کاتەیە وەرن با باسی بکەین و دوایەوەش rating ی بینێ دیمەنە مێژوویەکە بەهۆی یەکێک لە مناڵەکانەوە وەکو بینیمان هەموو شتێک ئاشکرا بوو سەربازەکان بۆیان ئاشکرا بوو کە ئەم پلانە هەیە و لەژێر زەویەوە لە تونێلەکانەوە ئەیانوێ مناڵانە ببەن بۆیە جەماعەتەکەی خۆمان گیران و کاتێک هاتنە دەرەوە کۆمەڵە Demogorgon لە Upside Down ەوە هاتنە ئەم دیەوە و فەرتەنێکی زۆر زۆر گەورە ڕوویا بەشێکی زۆر لە سەربازەکان مردن شەڕێکی زۆر گەورە ڕوویا کە بە هیچ کۆنتترۆل ناکرا ئیتر هەڕەشە کەوتە سەر هەر یەکێک لە کارەکتەرە سەرەکیەکان و ئەوەی کە زۆر گرنگی پێیرا پیشانیان ناین Demogorgon ێک هێرشی کردە سەر مایک Demogorgon ێک هێرشی کردە سەر ڕۆبن و Demogorgon ێک هێرشی کردە سەر لوکس و ئیترەمەش هەستێکی ناخۆش بوو چونکە ئاوا چنیان کردبەوە Demogorgon ەکان و بەرەکەوەیان مردووی یان ئیتر وێرانتەکە لێرەیە چیمان بینی پیشانیین خۆ ئێمە ئاگادارینەوە تا وڵ لە چاوی Demogorgon ەکانەوە شتە بینەوە ئەوانە یعنی من هەرموو کاکێکیان شتێ بکە کۆنتترۆلیان بکە هەوڵێک بە چیمان بینی دیمەنێکی زۆر جواناتەوە کە ڕابردوو بوو پیشانیین کە وڵ و مایک لە مناڵیەوە بەیەکەوەن و چەند هاوڕی نزیکن و ئەترەمە هەنێ مانای کەیتیا بوو بەس ئێمە حەقی ئەو مانایانەمان نییە چونکە ئێمە حەزمان لەو شتانە نییە پیشانیان چەند دیمەنێکی جوان و هاتەوە سەر دیمەنەکە کە خەریکە Demogorgon ەکە ئەم سێ کارەکتەرە سەرەکی و خۆشەویستەی ئێمە ئاکوژێ بەڵام چی ڕوویا لەپڕ Demogorgon ەکان وشک بوون لە شوێنی خۆیان وشک بوون ئاوایان لێ هاویانی وشک بوون و نیانەتوانانی بجوڵێن و کارەکتەرەکانمان هەمووی شۆک بوون تێگەی ئاوشک بوون ئێمە شۆک بووین دوایی کامێرا ئاوا وردە وردە angle یە گۆڕیە هاتە ئەم لاوە وڵی پیشان نای بەڵام وڵ چۆن چۆن شانیای وڵێکی پیشان نای ئاوای کردبوو بە هێزەوە وڵ هێزی بۆ پەیا بوو یانی تر لەو کاتەیە حەپەسا بووم من بە پاڵکەوتنەوە سەری زنجیرەکەم ئەگەر یەکسەر ئاوا هەستان بۆی تر دەموچاوم شۆک بوو بۆ ئەمە وابزانام reaction ی هەموو عالەم بوو وڵ ئەو کارەکتەرەی کە زۆر کەس ڕقی لێ بوویانیان و زیایە وڵ ئەو کارەکتەرەی کە ئێمە هەر بە لاوازی بینیمانە لە هەموو وەرزێکا لەوانەیە زۆر کەس پێی ئیزعاج بوو بێ بە جوانترین شێوە دەریان خست لەو دیمەنەیە و بۆمان دەرکەوت ئیلێڤن کارەکتەری سەرەکی زنجیرەی Stranger Things نییە ئاگاداری ئەم قسەیە بن زۆر دڵنیاشم لێی و پیشانیان ناین ئیلێڤن کارەکتەری سەرەکی Stranger Things نییە وڵە وڵ کارەکتەری سەرەکی Stranger Things ە و زنجیرەی Stranger Things لە یەکەمەوە تا ئاخیر هەمووی دەربارەی وڵ بووە بەڵام دیارە ئێمە و هەموو جیهان بە هەڵە لە شتەکە گەیشتوین ڕاستە زانیومانە وڵ connection ێکی زۆر زۆر بەقوەتی هەیە لەگەڵ Upside Down ەوە لە یەکەم و هەموو شتەکان لەسەر ئەوە دەستی پێکردووە بەڵام ئەوەی کە لێرەوە بینیمان شانیین کە نەک لەوە دەستی پێکردووە هەموو شتەکان هەموو ڕووداوەکان سەرکێشیەکان پیشانیین کە بەڵێ Stranger Things هەمووی دەربارەی وڵە کارەکتەرەکانی کە بە ئلێڤنیشەوە هەمویان کارەکتەری دووەمن ئەنجا بیریشمان نەچێت دەرکەوتن و گەڕانەوەکەی ڤێکنا زۆر زۆر بەهێز بوو و ڤێکنایەک بوو زۆر لە جاران. زەخمتر و ترسناکتر و بەهێزتر بوو. جایتر حسابیشی بۆ کەس ناکرد بە هەموو نەوعێک خەڵکی کوشت و ترسناک بوو بەڕاستی بە تایبەت ئەم دیمەنەی کە ئێستا هاتووەتە سەر شاشەکە چاوەڕێم ناکرد شتێکی وا لە Stranger Things ا ببینم. ئەنجا ئەو بەرکەوتنەی لەگەڵ وڵا زۆر ناوازە بوو دیمەنێکی تا بڵێی بەهێز بوو و جیاواز لەوە قسەی زۆری بە وڵ وت و پێی وت تۆ زۆر لاوازی و بەهۆی تۆوە بۆم دەرکەوتووە کە مناڵ کەسایەتیەکی لاوازی هەیە بە دڵی خۆت ئەتوانی کۆنتڕۆڵی بکەیت و بەو شێوازە بنیادی بنێی کە ئەتەوێ. واتا بۆیە ڤێکنا ئەیەوێ مناڵەکان ببات چونکە ئەزانێ بە ئاسانی کۆنتڕۆڵ ئەکرێن و پێشتر ئەزموونی لەگەڵ وڵا هەبووە ئەیەوێ مناڵەکان بەکار بێنێ بۆ ئەو خراپەکاریانەی کە ئەیەوێ بیکا. بۆ بەڕاستی دیمەنێک بوو کە کوا ڕەسمەکەی مارتن سکۆرسیزی بابێتە سەر شاشە. ڕێک absolute cinema absolute cinema تر نازام چ دیمەنێکە کرێ دروست کرێ لەوە بەهێزتر بێ لە زنجیرەکانە ڕاستە دیمەنی زۆر بەهێزمان بینیوە ئەمەش ئەچێتە ئاستی ئەوانەوە و بەهۆی ئەم دیمەنەوە rating ێکی زۆر زۆر بەرزی وەرگتووەم episode ە هەمومان rating ەکەی زانین چونکە زوو بڵاوکرایەوە و rating ی من بۆم episode ە 9.6 بێ لەدا هەرکە بینیم دیمەنەکە وتم تەواو وتم کاکە سانەمە episode ێکە minimum یعنی کەمترین rating بۆی دانرێت لە ساسە 9.5 و 9.5 کەمتر نابێت دواتر کە سێرمان کرد 9.8 وەرگتووە ئێستا کەمێک دابەزیوە چونکە rating وایە تا ژمارەی خەڵک زیاگا دەن بە داوەزێ ئێستا 9.7 و منی شەرۆکاتە 9.6 یاوەتێ تر بەڕاستی شایەنیەتی و بە مەعنای کەلیمە چاوەڕوانی ئێمە بۆ ئەم وەرزەی Stranger Things بە زایە نەچووە و ئەزانم ئەم قسەیەم ناگات بە Duffer Brothers بەڵام زۆر زۆر سپاسی شۆن لێڤای و Duffer Brother ەکەم بۆ دەرهێنانی ئەم زنجیرەیە و پیشاندانی ئەم شتانە کە وا لە ئێماگاوە دڵخۆش بین کەوا لە ئێماکە بەم شێوەیە شۆک بین کە بەجدی هەستێکی زۆر خۆش بوو ئەتوان بڵێم ئەو هەستە تەنها لە زنجیرەکانی وەکو Breaking Bad و Game of Thrones و Dexter و فیلمەکانی وەکو Avengers Endgame و Infinity War و Spider-Man No Way Home بینیمانە زۆر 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 شاز بوو بە معنای کەلیمە absolute cinema ئەجا هەر جوڵە و شتەکەی و بەکارێنانی هێزەکەی زۆر زۆر جوان و یانە ئاوا بەم دەستەی جا تۆزێک ئەلەرزی مایکی ڕزگار کرد و جیاواز لەوە کامێرا هاتەوە سەر لوکەس ئەجا ئاوایەکی کرد دێمە گۆرگنەکەی لای لوکەسیشی وەستان تر دوایی دێمە گۆرگنەکەی لای ڕۆبنیشی وەستان ئاوایەکی کرد ڕێگەزانی چی کرد ئەو شتێک کە ڤێکنا لە خەڵکەکەیە کرد دێمە گۆرگنەکان ڕێک خوار و خێچ بوون و قاچ و دەست و مل و هەموو شتێکیان شکاو مردن بەجدی زۆر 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 شاز بوو و دوای سەیری کامێراکەی کرد و ئاوا خوێنەکەی لوتی سڕی peak cinema absolute cinema 200 جاریکەی ڵێمەوە زۆر تایبەت بۆ دیمەنە تا باسی کەی کەمە ئەتوام دە دەقیقە دانیشم بەس بڵێم شاز بوو جوان بوو دەستان خۆش بێ ئەتر هیوادارم ئێوەش بەو شێوەی من بە دڵتان بوو بێ و ڕای خۆتان لە comment ا بنووسن ئەتر ئەم episode ە شایانی ئەو rating ەیە کە وەری گرتووە جا بیریشمان نەچێ وەکو پێم وتن لە کۆتایە rating ەکان سێرەکەین بزانین rating ی هەموو episode ەکان چەند بووە چونکە هەمومان rating ی ئاخیر episode مان نەزانی لە بریەوەە بەرز بوو لە هەموو شوێنێک باسەکە episode ی یەکەم 8.2 وەرگتووە نزیکە لەوەی من episode ی دووەم 8.7 وەرگتووە و episode ی سێم 8.9 وەرگتووە لەتر episode ی ئاخیریش وەکۆ زین 9.7 وەرگتووە و شایانی ئەم rating انە و شایانی زیاتریشە. ئەم ڤیدیۆی کە بینیتان باسکردنی نیوەی یەکەمی وەرزی پێنجەم و کۆتایی زنجیرەی Stranger Things بوو و بەڵێ جارە چوار episode ی کە ماوە بۆوانی کە ئاگادار نین تەنها چوار episode نییە هەشت episode ە بێم وەرزە واتە چوار episode ی کە ماوە سێدانیان لە بەرواری 25 دوانزە لە تۆڕی نێتفلێکس بەردەستە بێ و هەر پێنج بۆ شەش ڕۆژ دوایەوە کە شەوی سەری ساڵە ئەڵلقەی ئاخیر بەردەستە بێ کە دوو کاژمێر و نیوە یەکەم جارە وابزانم زنجیرەیەک episode ێ بڵاوکاتەوە دوو کاژمێر و نیو بێ و وەکو بینیمان زۆربەی episode ەکانی ئەم وەرزە هەمووی سەرو یەک کاژمێر بوون بە هەمان شێوە episode انی کەماوە بەو شێوەیە بێت و episode ی ئاخیر بەقەدەر فیلمێک درێژە و هیوادارم ئەم ڤیدیۆتان بە دڵ بوو بێ زۆر ببورن کە دواکە و پلانەکەی من بەو شێوەیە بوو ئەو ڕۆژەی کە زنجیرەکە بڵاوە بۆ ئەسڵەن پێشەوەی کە ئێوە لە خەو هەستن ئەم ڤیدیۆیە بڵاو بووبێتەوە حاضر بوو بێ بەڵام خۆتان ئەزانن کێشەیەک ڕووی یا کارەبا نەبوو بۆیە نەمەتوانین record ی کەم و زۆر دران record ەکەم بۆ کردن جایتر subscribe لە بیر مەکەن ئەم ڤیدیۆیە بنێرن بۆ هاوڕێکانتان بە ئەوانیش بینەری بن. ئەگەر لایکێکمان بۆکە یاخود comment ێ زۆر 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 سپاستانەکەم تا ئێرە هاتووی بینەرم بووی زۆر زۆر پێزانم ئێوە خۆشەویستن تا ڤیددیویەکی کە جارێ خواتان لەگەڵ.